بەناوی خوای گەورە و میهرەبان قوتابیانی پۆلینەوەی خۆشەویستم کات و هەموو کاتێکتان باش. پێخۆشحاڵم کەوا لە ڤیدیۆیەکی نوێ بە ئێوەی خۆشەویست شا دەبمەوە. هیوادارم ئەم ڤیدیۆ لای خۆتان بڵاوکەنەوە و شێری کەن و لایکی کەن و سبسکرایبی کەناڵەکەمان بکەن بۆی زۆرترین قوتابی سوودمان بێ و ئەم ڤیدیۆیەش چۆن سوودمان دەبیلی ئەویش ڤیدۆکە هەمیشە خاڵ بە خاڵ ڕای بگریت و ئیشی پێ بکەیتەوە و ڕای بگریت و لە ڕێی پێنووس و دەفتەرەکەت خاڵ بە خاڵ بینووسیتەوە. دوای ڤیدۆکە پلیکەی و ئیش پێ بکەیتەوە بۆی کەواتۆ خاڵ بە خاڵ لەگەڵ ئێمەیە بڕۆی بۆ شێوازە سوودبەندە بیلەی و پێویستە سەرەتاش ئاماژە بە چەند شتێ بکەین. ئەمش وێنەی خۆمە، وێنەی بەندە ماسا عومەر اسماعیل و هەروەها ئەگەر مامۆسای تایبەتیت ئەوێت بۆ پۆلەکانی 912 ئەوە پەیوەندی بکە بە ژمارەی تایبەتی خۆمەوە یانیش لە ڕێگای سۆشیاڵ میدیاوە، سۆشیاڵ میدیاکانم فەیسبووک عومەر ئیسماعیل محەممەد و هەروەها ئینستاگرامەکەم عومەر دۆت ئیسماعیل 44 و هەروەها ژمارەی تایبەتی خۆم 050-31-32-921. ئەگەر تۆی قوتابی پێنووس و دەفتەرەکە دامەدەن با دەستکەین بە وانەکەمان. لا يونت وان لسن تو بابتي تي مان هي لا لابري دا لا بري دا بكره ستودنت بوك كتابي كتابي كت كتابه ملونكا تي مان هي بابتي سو نيذر سو لغل نيذر باشا بابين خالي يكم كواتي بينيكا اللم بابتا دا اگر هاتو رستاك نوتي تي دابو اوا نيذر دادنين واتا تو بيش هموشتي كوا سيري رستاكت كرد نۆتی تێدابوو ئەوە نیدەر دابنێ پێش هەموو شتێک، پێشەوەی هیچ شتێکی ترشی کارکەی نیدەر دابنێ بۆشی بۆ لە کاتی وەڵامدانەوە. واگەر ڕستەکە نۆتی تێدا نەبوو ئەوە سەو دابنێ، سەو دابنێ لە کاتی وەڵامدانەوە پێش هەموو شتێک. دوای ئەوە ئەلێ تێبینی لە کاتی وەڵامدانەوەدا کارەکان دێنە پێش بکارەکانەوە تا کاری ڕستە دێتە پێش بکەرەوە. لێرەدا چەند جۆر کارێکمان هەیە پێویست ئاماژەی پێ بکەین. تاوی خۆشەویست لەگەڵمان بک، ئەم چەند خاڵە زۆر زۆر گرینگە. یەکەم کاری فرمانی سەرەکیمان هەیە، کاری فرمانی سەرەکی وەکوچی Love Travel Play C. ئەمانە کاری سەرەکین لە ناوڕستە زۆر زۆر بە ئاسانی ئەتوان درێت ببین درێت و هەروەها تۆی قوتابی خۆشەویست هەوڵ بدەکەوە ئەم کارانە یان نەوەدووشەکەی کۆتایی کتێبەکەت هەمیشە لەبەر بێت. سێ عامودەکە present simple past simple لەگەڵ PP. اوکی، ئەمانە بێدایمان لەبەرت بێ کەوا ڕانەبردوو ڕابردوو و شێوازی سێمەکەی چۆنە. باشە، ئەلێت تێبینی دەبێت لە جاتی ئەو فرمانە سەرەکیانە فرمانی یاریدەری verb to do بنووسین. واتە ئەم فرمانە سەرەکیانە لە ناو ڕستە هاتەوە تۆ پێویستە verb to do لە جاتی ئەمانە بنووسی لە کاتی وەڵامدانەوە. طبعاً ئەمە لە دوای سو نیدەرەکە کە دایانیتەوە، یەکەم هەنگاو. دووەم هەنگاو ئەم کارانە دەستنیشانەکەی کە دەستنیشانت کرد لە باتی ئەم کارانە دوو دەست دادەنێن. باشە، زۆر زۆر ئاسانە، پێویست بە شەڵەژان ناکە. ئەوە دوای خاڵ بە خاڵ دێنە سەری لە کاتیشی کردنەوەکان زۆر زۆر ئاسانە. بۆ نمونە، ئەگەر بکەرەکانت تاکەکان بوو ئەتوانی دەست بەکاربێنی لە باتی ئەم کارانە. ئەگەر بکەرەکانت کۆیەکان بوو IDWU ئەوە ئەتوانی چی بەکاربێنی دوو بەکاربێنی لەبەرەوەی بکەرەکەت کۆیە بەپێی بکەرەکە حکمەکە. باشە، تێبینیەشی تر ئەگەر لە پێش ئەو فرمانە سەرەکیانەی کەوا باسمان کرد لە خاڵی یەکەم ئەم فرمانە سەرەکیانە ئەم فرمانی یاریدەرانە هەبوون کەوا لە خوارەویستە باسیەکەین، ئەوا لە جاتی فرمانی سەرەکی بەکاریان دێنین. واتە پێش ئەم فرمانە سەرەکیانە ئەم فرمانی یاریدەرانی کەوا ئیسە لە خوارەوە باسیەکەین هەبوون، ئەوا لە جاتی ئەم فرمانە سەرەکیانە بەکاریان دێنین. فرمانی یاریدەرەکان چین؟ یەکەم چەند جۆرێکمان هەیە. عەفو، دووەم کاری فرمان ناتاوەکان وەکو چی؟ وەکو will, would, can, could, shall, should, may, might. واتە ئەمانە لە پێش فرمانی سەرەکی هاتن بەمانە کار دەکەین لە کاتی وەڵامدانەوەدا. زۆر باشە، خاڵێکی تر ئەگەر فرمانە یاریدەرەکان بوون بە فرمانی سەرەکی ڕستە، فرمانە یاریدەرەکانی بوونمان هەیە، هەرخۆشی ناوی بوونە بی یانی بوون is, am, are, was, were. ئەمانە فرمانی یاریدەرن خۆتان ئەزانن، زۆر زۆر ئاسانە. فرمانەکانی کاری verb to do، verb to do سێ فرمانی دەریمان هەیە: I, verb to do، do، does، did. ئەم دوانەیان بۆ ڕانەبردووە do، does و هەروەها did بۆ ڕستەیەکە ڕابردوو بێت. زۆر باشە، خاڵی پێنجەم فرمانەکانی کاری verb to have وەکو چی؟
هاو هازو هاد هاو هازو هاد هاو هازك بو بو رستيك رانا بردوبيا هادك بو رستيك را بردوبيت أمانة بو رانا بردو هاو هاز بو رانا بردو أمشيان بو را بردو هادك يعني ببير رسكت وقر رسكت هاز ها رانا بردوبو أو هازو هاف بكارديني وقر رسكت را بردوبو أو هاد بكارديني باشا سيري يا ساو نمونا كامكا I love traveling. یکم جار. ام رسته اره یا نره؟ اره. بود من چی دادنین؟ سو دادنین. دوی او. کوان کاری رسته که؟ او تا love. بود من لجاتی love. اتوانین چی بکار بینین؟ دو دز. باشه. استه اما اگر بلین ام اله I love traveling. اله من حزم با گشته بونمونه. توش ابه بلین منش هروها. ای باشه. بو خود چی بکار دینی؟ I. کوا کاری رسته که؟ کاری رسته که love. باشه. او love. خودش بکره که آی لکوتا دانین و اوت ما رسته که اره یا نره اره سو دادنی که آتا سو دوی او کاره که دوی او آی که او خومم ابتا چی سو دو آی لجاتی لف دو من بکره نه اوت من لبیدهتی لسرطای بابت که کشی ما کره اوت من لباتی او کاره سری که نه تو این دو دست بکر بینین بپی بکره که ایسا بکره که من هیو شیو اید بایا اوه دز من دنوسی بلام آی دی وی یو من هیا بویا بیا چی بنوسی نبیا دو بنوسی زور باشا اگر رسته که نریه بو آی کان ستند بینگ لیت بو نمونه ام رسته من هیا نریه ای باشا ات من نریه جاره چیه نوسیم پیشا موشتیه نیدر ات من اگر کانو کدو امانه هبون کاری فرمان نتاو کان لپیش کاری سرکیو اتوانین هر با خودی اوانه ایشکین باشا ایلیره لم رسته ایما کانت من هیا پیش فرمانی سرکی اتوانین هر با کانتا که ایشکین باشه و نیدر من دانه که نیدر من دانه رسته که اگر سیری که این ام کانتی که پیویتی نوتا که دبیه لچه لکاتی نیدره ای باشه که لچه بیت امینه تو چی امینه تو کان دیه تو سر اصحایه که خوی باشه اگر بلی خوم باز لخود که بلی هر و همینش او آی بکر دینی که واتا بیتا چی بیتا Neither verb ka inja subject ka ka khoti. Abeta chi? Abeta neither can I. Neither can I. Zor zor basha zor asana basha. Isa dina sar numunakani ktebi qutabi la parayanza. Numunakani ktebi qutabi la parayanza. Wata to isa la parayanza bkaro la ktebi mlonaka student book. Wata ktebi qutabi. Seri am numunana bkabi dozaro la parakat. I love traveling. I love traveling. من زور حزم بگشت کردنه. توش حزم مثلا تو علی منش هر وها. ود من چون نوسی سرتا که رسته که دیاری که love. ود من لباتی love چیه تو این بکر بینین دو دست باشه. اما اگر بلین خوم ابیت I. چی بکر بینین دو لبروی بکرکه خومم کوی کنین. رسته کش اره چی دانین so. ابیت so do I. زور زور باشه. باشه. I can't stand being late. زور زور باشه. اما امرسته من نریه. اوت من پیش موشتی چی دانین؟ اوت من نیدر دانین. دوی نیدر. اوت من اگر کانو کدو ولو ودو امانه هبون لپیش فرمایی سرکی اتوانی هر بخویان اشکین. باشه. نیدر من دانه کان تکا بیتا چی؟ ابیتا آسایا که خویلی باری نیدرت بکر هینا. نریکن لاچه. باشه. و هر وها اگر بلی خوم علی آی ابیتا neither can I. زور زور باشه. I don't mind cooking. زور زور آسانه. اوت من دو دزو دید من هبو ولو دید من نیه. لم رستانه لبروی گشتی رانه بردوام. استا ام دونت من هیا. کواتا رسته که من نریه. اوت من نریه بود چی دانه نیه؟ نیدر. اوت من دونتا که نوتا که لاچه لبروی نیدر من هیا. دایم اگر دایما نیدر من هبو نریه که لاچه اگره تو سر اصحایه که خوی. ابیتا دو. باشه. اگر بلیم خوم علی آی لبر اوی تو اما کسی برام بره مثلا لی I don't mind cooking من کشم نی اگر چش لبنیم توش لی هر و همینش ابیتا چی ابیتا neither do I به همان شیو منش او نیدر من دانه لبر رستکا نریه دونتا که ابیتا دو لکاتی نیدره نریه کانی لاتیه باشه نمونه یکی تر علی I am interested in Scottish dancing باشه است اما اگر بلین هر وها منش ام الی من زو حزم با دانس کردنی اسکوتلندی اسکوتیش یعنی اسکوتلندی
باشە تۆش ئەلێ منیش هەروەها ئەبێت چی بنووسی جاری ڕستەگارێ یان نەرێ ئەرێ سەودادنین دوایەوە ئامەکە لە شێوازی کورتکراوەوە ئەگەینە شێوازی فول ینی بە کاملیی نووسین ئەبێتە ئام دوایەوە ئەگە بلێ خۆشم ئەبێتە ئای ئەبێتە سۆ ئامای زۆر زۆر باشە بەم شێوەیە هاتینە کۆتایی ئەم بابەتە هیوادارم جێرەزامەندیەوە بێ بابەتێکی زۆر زۆر ئاسان بوو ئەگەر تۆ خاڵەکان یەک بەیەک ڤیدۆکە ڕابگریت و تێبینەکانت بنووسی زۆر زۆر ئاسانە بێتەوە زۆر باشە بە هیوای سەرکەوتنتان و ئەم ڤیددیۆیە لایک بکەن و هەروەها سبسکرایب ئەم ڤیددیۆ ئەم کەناڵەمان بکەن و هەروەها شێری بکەن بۆی زۆرترین قوتابی سوودمەند بێ لێی و لە ڕێگای سۆشال میدیاکان و هەر پرسیار و ڕەخنە و هەر شتێک تێتوانی ئاگدارم بکەیتەوە و هیوادارم جێرەزامەندیەوە بێم ڤیدیۆیە و ئاویش ژمارەی تایبەتی خۆمە بۆ وانەی تایبەتی 0550312921 تا ڤیدیۆیەکی تر هەر شاد و هەر کامەران بن. Just like the street lights lit this town, like a fire in a blaze, gotta burn it down. Can't be afraid to leave this out.